لە هەموو ئوممەتێکا پێغەمبەرمان ناردووە وتومانە بەو خەڵکە بڵێ عیبادەتی اللە بکە بە تەنها جل جلالە و ئیجتینابی طاغوت کە ئیجتینابی طاغوت و بەریبوون لێی چۆنە یەکەم جار بە دڵە لە دڵەوە بێ بەریبی لێی ینی لە دڵەوە ئەبێ بە تاغوتی بزانی و بە کافری بزانی چونکە هەموو تاغوتێ چییە؟ کافرە تاغوتی موسڵمانمان نییە هەندێک نەفامەڵێن تاغوتی موسڵمان هەیە چۆن ئەڵڵا جل جلاله فەرمانە پێکا تۆ لە موسڵمان بەریبی چۆن فەرمانە پێکا لە موسڵمان بەریبی بەڕەئەت بەس بۆ کافرە ئیجتیناب بەس بۆ کافرە کافر بوون پێی بەس بۆ کافرە تۆ کافری بە کافر کەفەرنا بکم بە کافران وا ئەڵێی وبدا بیننا وبینکم العداوە والبغضاء جا بێت لە دڵەوە سەرچاوە بگرێ ئینجا دوایی بێتە سەر زبانە بیڵێ لە لای خەڵک بیڵێ من بەریم ئەلۆ تەواغیتانە ئەنجا دواترە بێ لە کرداریشتا تەطبیقی کەی بە کردارێ بەریبی لە تەواغیتەکان ئەبەم شێوە کافر بی بە تاغوت ئەم مەرحەلەیەت بۆ چووە سەر مەرحەلەی دوا ئەو دەست پێکە تۆ لەو مەرحەلەیە ناوەستێ ئەمە بەس بەری بووی لێی تۆ دوایی واجبە لەسەر دژایەتی تاغوت کەی ئەویش عینە شت هەر ڕسول الله صلی الله علیه و سلم فەرموویەتی من جاهدهم بيده فهو مؤمن ومن جاهدهم بلسانه فهو مؤمن ومن جاهدهم بقلبه فهو مؤمن وليس وراء ذلك حبة خردل من الإيمان ئەو تاغوتانە گەر بێت و بەدەست دژایەتیان بکەی ئیمانداری بەدەم بیکەی ئیمانداری بەدڵ بیکەی دڵیش چیە ڕق لێبوونەوەیە بێ هەبێ ئەوە ئیمانداری ئەگەر دڵەکەشێ نییە یەک زەڕە ئیمانە نییە دواوە باسی ئیمان مەکە جا بۆیە وا نەزانی بڵێ من خوای خۆمە پەرستم و کارم نییە بە تاغوتەوە بابەتێکمانەیە لە فیقها پێ وترێت تەحسیلی حاصل ئەم بابەتە لە عەقیدەیا بوونی نییە باشە بەڵگەت چییە بوونی نییە بەڵگەکەم لا إله إلا الله ئیثباتەکەم لێ وەرناگیرێت تا نەفیەکە نەکەم لێ وەرەگیرێ تا بەیانی بڵێ إلا الله إلا الله إلا الله من هەر الله پەرستم هەر الله پەرستم هەر الله پەرستم لێ وەرەگیرێ ئەبێ بژڵێ لا إله إلا الله تەبتیلی هەموو خواوەندە بەتاڵەکان بکەیت ئەنجا لا إله إلا الله کەت لێ وەرەگیرێ بۆیە عەکسەکەشی بڵێ یعنی بڵێ لا إله لا إله لا إله هەر لێ وەرناگیرێ هەتا دەڵێ إلا الله یعنی تحصیلی حاصل لە عقیدە و لە تەوحیدا بوونی نییە بەس لە فقها بوونی هەیە بۆ نمونە ئێستا ئەو گەنجە لەیان نوێژی کرد نوێژەکەی پێوترێت تحصیلی حاصل یعنی ئەوەی لەسەری مەطلوب بوو ئەبێ بیهێنێتە بوون کە تحیەت المسجد بوو هێنایە بوون کردی تەواو ئەتوانی بڵێ نەیهێناوەتە بوون ناتوانین چونکە بە دیارتەوە کردی ئەوە تحصیلی حاصلە بەڵام بۆ اعتقاد شتی وا نییە تەوحید نەفی و ئیثباتە بۆیە ئەوەیە چێ ئەڵێ تۆ هەر نوێژ و عیبادەتی خۆ بکەی ترەوە تحصیلی حاصلە کرد و کافر بووی بە تاغوتەوە سەری دای لەبەرد ئەوە هەڵەی کردووە ئەوە نەی پێکاوە گەر بۆی ڕوون کرێتەوە نەخێر ئەبێ تۆ نەفیەکەش بکەی ئەجا ئیثباتەکە دوای ئینکاری بکە ئاسان لە دینە چێت دەرەوە ڕی بە ئیسلامەوە نامێنێ جا بۆیە بێ تۆ بەریبی لە تاغوت ئیجتینابی کەی کافر بی پێی ئەجا ئیمان بیللاکەت لێ وەرەگیرێ لەبارەی.